باس لە هەڵبژاردنی چەپکە گوڵەکانەکەین بە پێی ڕەنگەکانیان و گونجاندنیان لەگەڵ بۆنەکان بێگومان ئەمە خۆی ئەتەکێتێکی گرنگە کە تۆ شارزایت هەبێت لەسەری کاتێک کە بۆ شوێنێک ئەچی ئەو چەپکە گوڵەی کە وەکو دیارەک لەگەڵ خۆت ئەیبەی پێشکە پێشکەش بۆ شوێنەی ئەەکەی بزانی کە گونجاوە بۆ ئەو بابەتەی کە تۆ ڕووی لێ ئەکەی واتە بۆ ئەو بۆنەی کە تۆ ڕووی لێ ئەکەی یاخود گونجاو نییە یاخود هەر لە ڕۆژانی ئاساییە کە بۆ ماڵەکانی خۆمان چەپکە گوڵەکان ئەکڕین پێویستەکە بە چ شێوازێک ڕێکخستن بکەین بۆی ئایا ئەو بابەتەی کە ئەو بابەتانەی کە لە نێو ماڵەکانی ئێمە گونجاوە بۆ ئەوەی کە ئەو چەپکە گوڵی کە تۆ ئەیکڕی لەگەڵ یا ڕێکخستنی بە چ شێوازێک ڕێکخستنی بۆ بکەی واتە خۆی ڕێک ئەکەوێ لەگەڵ یاخود پێویستەکە تۆ لەسەر ئەم خاڵە ڕابوەستیت و هەوڵ بدەیت کە ئەگەر خۆشت شارەزاییت نەبوو بەو کەسە بڵێیت کە لە دوکانەکەیا هەیە کە دیزاینەری چەپکە گوڵەکەیە پێی بڵێ پرس و ڕاوێژی لەگەڵ بکەی بۆ ئەوەی کە ئەو پێ ڕێنوێنی بکا بۆ چەپکێکی جوانت بۆ بڕازێنێتەوە لەسەر ئەم بابەتە گفتوگۆیەکی چڕوپڕەکەین بە میوانداری بەڕێز خاتوو شادیە مستەفا کە بەڕێزیان دەستڕەنگینن لە ڕازاندنەوەی گوڵ و ئێستا لەگەڵمان ئامادەیە. خاتوو شادی بەخێر بێی سەرچاوم. بەخێر بێی خاتوو شادی. زۆر بەخێر بێی. خۆشحاڵم کە دایمەن ئێمە بۆ تەوەرەکانمان هەر بابەتێک کە پەیوەندی بە ڕازاندنەوە و دیزاینکردنی گوڵەکانەوە هەبێ بەبێ دوودڵی تۆ یەیتە نێو پرۆگرامەوە و قسەیان لەسەر جا چەند بە جوانی ژیان هێنێت چەپکە گوڵەکان. ڕاستە ڕاستە. دەستەکانت خۆش دەست خۆش بێت. بێت. چۆن چۆنی ڕێکخستن بکەین بەپێی بۆنەکان واتە ئەو ڕەنگانەی کە ئێمە هەڵی ئەبژێرین پێویستەکات چۆن شارەزایی لەسەر کۆ بکەینەوە بۆ ئەوەی کە ڕێکخستنی بۆ بکەین بە پێی هەر بۆنەیەک و ڕەنگێکی تایبەتی بۆ دیاری لە بکەین. ڕاستیا دەستان خۆش بێت وەکو تۆ وتت ئەمە ئەتەکێتێکی گرنگە واتە کە ئەتی کە ئەچیتە لای نەخۆشێک یان ئەچیتە سەردانێکی ماڵێک یان ئۆفیسێکی تازە یان پیرۆزبایی کردنێک پێویستە هەموو ئەمانە جیا بکرێتەوە پێویست یەعنی نابێت چەپکە گوڵێکی نەخۆش بۆ پیرۆزباییەک ببرێت یان دەستێکی بۆ بەبێ وەرەقە و بەبێ سەوزاییەک پێشکەش بە کەسێک بکرێت ئەم شتانە بێ هەموو جیا بکرێتەوە سەبارەت بە ڕەنگی گوڵەکە و جۆری گوڵەکە تەنها ئەوەنە بەسە کە ئەو گوڵەی کە دای ئەنێی لەگەڵ گوڵی ئەوەی کە لەگەڵ یادانی گونجاو بێت بۆ نمونە ئەم گوڵەمان هەیە کە گوڵی لیلیۆمە لەگەڵ گوڵی داودی ئەمەی پێڵێن ئێمە ناکرێت کە بەیەکەوە بێت لەبەرئەوەی ئەم خۆی گوڵێکی وردە لەناو گوڵەکانی ئەوە ئەشارێدرێت لەبەرئەوە لە هەڵبژاردنی گوڵەکەوە هەتاوەکو کەڤەری گوڵەکە زۆر زۆر گرنگە کە تۆ ئاگادار بیت. زۆر باشە زۆر کات ئەمە چەپکێک گوڵە زۆر کات دوو گوڵ یاخو گوڵێ بە تەنیا ئەمەنە بە شێوازێکی جوانی ڕازێنەوە هەسەکەی دیاریەکی زۆر جوانە کە پێتە زۆر ڕاستە کەواتە لەمەشا بۆ خۆی هونەرێک هەیە کە چۆن توانی گونجاندن دروست بکەی لە نێوان خاڵێکی زۆر گرنگە. بە تایبەتیش ئەم جۆرە گوڵانە زۆرینەیان لە دەرەوە بۆمان یەت یانی بە بەڕاتی تایبەت یەت ئێوە چا تا چەند هەوڵێن کەمترین یانی گوڵ بە زیایە بەن یانی زۆر جار لە پێناو سێ گوڵە یەک دنیا گیا بە دەسە ڕوا گوڵی کە لە دەسە ڕوا بۆی چەپکێکی جوانە دەست کرد. ڕاستەکەی خاڵێکی زۆر گرنگە ئاماژە پێیە من چەند جار خۆم لە هاوپیشەکانی خۆمەوە گوێم لێ ئەبێت کە هەنێ جار ئەڵێن ڕازانەوەی گوڵەکە گرنگ نییە هەر ئەوەیە گوڵ خۆی هەر جوانە نا ئەمە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە من ئەتوانم گوڵێک بە جوانترین شێوە دیار یانی پیشانی کڕیارەکەی بم یان ئەتوانم جوانەکەی هەمووی بشارمەوە بە تەخلیفێکی ناشرین لەبەرەوە زۆر زۆر گرنگە وەکو وتت لە چڵێک گوڵەوە ئەتوانی بە شێوەیەکی وا بیڕازێنیتەوە کە چەپکێکی زۆر زۆر گەورە و زۆر جوانی لێ دەرچێ لەبەرەوە بە تەئکید ڕازانەوەی گوڵ خاڵێکی ئەساسە بۆ گوڵەکە. باشە کەواتە ئێستا هەر پەیوەندی بۆ پرسیارەوە هەیە پرسیارەکەی منیش خۆت پێشتر ئاماژەت بۆ کرد وتت گوڵی لیلیوم کە من خۆشەویستیکی زۆرم هەیە بۆ ئەم گوڵە باشە گوڵی لیلیوم نابێت لەگەڵ داودیا تێکەڵ بکرێت چونکە هەردووکیان گوڵی تۆزە قەبارەیان گەورەیە و یعنی هیچیان جوانیەکان دەرناکەوێت لەگەڵ کەڤەرەکە کە ئێستا ئاماژەت پێکرد پێویستەکە چۆن چۆنی تەنسیقێک لەم بابەتەیە بکەین نە کەڤەرەکە گوڵەکە بشارێتەوە نە ئەو گوڵانەی کە بەیەکەوە تێکەڵیان ئەەکەین نە گەڵاکان ئەمە پێویستەکە چۆن ڕێخستنی بۆ بکرێت ئێستا من ئەم چەپکەم بۆ نمونە ئەگەر دیار بێت یەکسەر بە حازری هێنام بۆ ئەوەی بتوانین قسەی زۆر لەسەر باشە گەر بکەین. هاوکارانم ئێ زۆر باشە بەڵێ. ئەمە چەپکێکە من وا هەڵم بژارد کە بۆ زۆربەی بۆنەکان ببرێت بەلێ. بۆ نموونە بۆ میوانداری ببرێت بۆ دیارییەکی کردنەوەی ئۆفیسێک ببرێت بۆ نەخۆشێکیش ئەتوانی ببەی بە مەرجێک ڕەنگی کەڤەرەکەی تۆزە هادئتر بێ بەو شێوەیە گوڵی لیلیۆم با من هەر ئەم گوڵە چونکە جوانە هەر لە هەوڵەوە هەتا گرتبوو باسی هەتاوەکو باسی ئەەکەی بۆی زۆر باشە. لە بەرچاوی بینەرەکانیشمان دەست خۆش، نابێت زۆر چۆن باسی باشترە. ئەەکەی باشە زۆر باشترە بەڵێ هەڵبژاردنی کەڤەرەکەی ئێستا من وا دامناوە کە بەو شێوەیە دامناوە وردە وردە بێتە خوارەوە بۆ ئەوەی گوڵەکە یەک ڕووی هەبێت و هەموو بتوانی هەموو گوڵەکە دیار بێت بەلێ. زۆر ئەساسە کە بتانی ئەو وەرەقەیە لە کوێ دائەنێی لە کوێ گوڵەکە دای ئەنێی گوڵمان هەیە خۆی زۆر زۆر جوانە بەڵام لە کاتی بەستنی کەڤەرەکەیە ئەوەنە ئەچێتە ناوەوە هەم کەڤەرەکە دیار نیە هەم گوڵەکە لەبەرئەوە بێ زۆر ئاگادار زۆر باشە باسێکی ئەوە بکەین ئەم گوڵە بە تەنیا خۆی نییە چەندین گژ و گیاو لەگەڵا بەکارێنەوە گونجاندنی گژ و گیاکان ئەبێ چۆن بێ زۆر جار بە شێوازێکی ئەو گژ و گیانە دانێ گوڵەکە دیار نامێنێ بەڵام بە شێوازێک ئێستا تۆ گونجاندوتە سەوزایەکان لە نێوان گوڵەکانە جوانیکی زۆری پێ بەخشیوە. سەوزاییەکە وەکو خۆت وتت ئەبێ وەکو زینە بەکار بێنرێت نەک وەکو ئەوەی کە گوڵەکە ناشرین بکا ئێستا من چەند چڵێکم بەس وەکو سەوزای هێناوەتە دەرەوە تاوە بۆ ئەوەی گوڵەکان هەمووی دیار بێت لەبەروی ڕێژەی گوڵەکە زۆر زۆرە بەڵام گەر ڕێژەی گوڵەکە کەم بوو ئەتوانی تۆ سەوزایەکی زیاتر بەکار بێنی بەڵام هەڵی بژێریت کام سەوزایە لەگەڵ ئەم گوڵەیا جوانە یان نایشارێتەوە ئێستا من سەوزایەکی ناسکە کە من لە هەموویانە بەکارم هێناوە یان چەند گێڵایەکی ئاواهی ڕاستە. کاتێک کە گوڵەکە و کەمە ئەتوانی سەوزایەکە زیاتر بەکار بێنی بەڵام ئەبێ ئاگاداری ئەوە بی کە ئەو سەوزایە گوڵەکە نەشارێتەوە یان شێوەیەکی قەبەی نەبێت کە ناسکی گوڵەکە باش بمرێنێ. خاتوو شادی با باسێکی بە سەریعی باسێک لە ڕەنگەکان بکەین بۆ هەر بۆنەیەک چۆن چۆنی ئێمە ئاگاداری ئەوە بین کە ئەو ڕەنگە گونجاوە بۆ ئەو بۆنەیە کە ئێمە گوڵەکەی بۆ ئەبەین. کاتێک بۆ بۆنەیەکی خۆشی ئەچیت وەکو وتم کردنەوەی ئۆفیسێکە یان ماڵێکی تازەیە یان بەخێراتن کردنەوەی کەسێکە پێویستە ئەو ڕەنگانە تۆزێ دڵ کراوە بێت یعنی ڕەنگێکی دیار بێ دڵخۆشکەر بێت کاتێک ئەچیتە سەردانێکی نەخۆش پێویستە ڕەنگەکان ئارامکەرەوە بێ و بەبێ بۆن بێ لەبەرەوەی هەنێ جار نەخۆشەکان حەساسن هەستیاری پێ بەڵێ دروست بە دەکات بەڵێ. بۆنەکە نابێت بۆنی هەبێ یان بەعزە فرۆشیارێک هەیە سپرایەکی بۆ نار بەکارێنرێ ئەوە هەم بۆ گوڵەکە زەرەی هەیە هەم بۆنێکی سناعیە لەبەرئەوە بەکارنێت باشترە چونکە خۆی گوڵەکان هەر کەمێک بۆنێکی ئارامی هەیە پێم وابێ پێویستی ئەوە بە بۆن بەسە بەڵێ. باشە بەس گوڵەکە پێویستە کە ڕەنگەکەی ئێمە ئاگادار بین کە بۆ بۆنەکە گونجاوە یاخود بەڵێ. هەر شێوازی پێچانەوەکەی شێوازی ئەو کاغەزەی کە ئەدرێ لە گوڵەکە و گوڵەکەی پێ ئەپێچرێتەوە یاخود ئەبێ لەسەر هەر یەکێک لەو خاڵانە ئێمە زانیاری تەواومان هەبێ کە ئەو بۆنەیە بۆ ئەو بۆنەیە گونجاوە کە بۆی ئەچین. بەڵێ سەرەتا مەسەلەن بۆ وێنەگرتن وێنەگرتنێکی بووک و زاوا هەیە یان تەخەڕوجی خوێندکارێکە یان شتێک نابێت کە کەڤەری پێوە بێ بۆچی لەبەرئەوەی ئەو خۆی جلێکی لەبەرایە ئەگەر ئەو کەڤەری پێوە بێ لەگەڵ جلەکە تێکەڵاوە بێ شکڵێکی جوان نایەت بە ئەو کەسەی کە ڕەسمی پێوە ڕاستە. ئەگرێ ئەمە ببێ کەڤەر پێویستەکە ئەو کەڤەرانەی کە ئەبرێ بۆ هەدیە مەسەلەن بۆ سەر گۆڕستان یان بۆ شتێ مەسەلەن ئێستا ئێمە بۆ سەر گۆڕستان هەنێ جار بەس شەفافێک بەکارێنین بەڵێ. پێویست ناکا وەرەقەی پێوە زۆر بێ باشە بەڵێ. هەندێ جار زۆر گوڵ بۆت هێنن بە چەپک بەڵام وەڵام خۆت پەشیمانە بیتۆ ڕاستە. ئەمەنە سپرای بریسکەیان لێیاوە یاخۆ گوڵەکە بالضبط کۆن شتی بووە چون سناعی بەکارێ کۆمەڵە بەڵێ. سپرایکەیان کە بە دەستی بەڵێ. وەگری و لەوانەیە ماڵەکەشە پیس بکات ڕاستە ئەمە پێی زۆر وایە. زۆر گرنگە کە بە سروشتی خۆی بمێنێتەوە با ڕاستەکەی. باسی مانەوەی گوڵ بکەین یانی زۆر جار تۆ چەپکێ گوڵێ بۆیەت بە میوانیەک بۆت هێنن حەزەکەی بۆ بەڵێ. چەند ڕۆژێ بمێنێتەوە ڕاستە. وایە. هەموو ئەم گوڵانە ئەتوانین ئێمە بیکەین چونکە ئەمە عادەتەن ڕاهاتین هەڵێ یەکسەر ڕاستەکەی. هینێک بێنە با بکەین ئاوی ئەوە. تێ بکەین و بەڵێ. گوڵەکە بمێنێتەوە. ئێمە زۆر زۆر پرسیار لە کڕیارەکانمان ئەکەین بەڵێ. گوڵەکەی ئێمە تا چەند لای تۆ مایەوە و بۆچی ئەوە نەمایەوە؟ زۆرترین گوڵ کە لای کڕیارەکانمان ئەمێنێتەوە گرنگترین شوێنەکەیەتی نابێ ڕاستە. خۆر لێی با و نابێ شوێنێکی گەرم بێت شوێنەکە زۆر زۆر ئەساسترە لەو ئاوەی کە بەکاریێنی ئەو کاتێک کە شوێنەکە فێنک بوو ئەتوانی دوو سێ ڕۆژ جارێکیش ئاوەکەی بۆ بگۆڕی زۆر زیاتر ئەمێنێتەوە. زۆر باشە زۆربەی کات ڕەنگە بە تایبەتی ڕەنگە خاتوونەکان تۆزەک ئەم حەزیان هەبێت حەزەکەن یەک چەپکی زۆر زۆر گەورەی گوڵیان بۆ بڕوا گوڵەکەش جۆری گوڵەکە جۆرێکی گران بێ یعنی ئەمە مەرجە بۆ پێشکەشکردنی گوڵ وەکو دیاری یاخود گوڵی هەرزانیشمان هەیە چەپکی ناسکیشمان هەیە و بەهمان شێوە شێوازێکی جوانیشیانە خۆی من وەکو فرۆشیاری گوڵ قەت پێشنیاری ئەوە ناکەم ڕێژەیەکی گوڵ لە من بکڕاش زوو با زۆر بێت و بۆ ئەوی من سەرفیات بێت نا من ئەمەوێ ئەو ئەتەکیەتە زینوو کەمەوە کە چۆن گوڵ ببرێت ئیتر زۆر گرنگ نییە بەلای منەوە ئەو چەند گوڵ لای من ئەکڕێت گرنگ ئەوەیە شتێکی جوان لە منەوە دەرچووبێ من دایمەن وتومە بۆ دەربڕینی هەست بۆ بەسەرکردنەوەی کەسێک گرنگ نییە گوڵێکی زۆر گەورەی بۆ بەری لەوانەیە بە یەک چڵ دوو چڵ گوڵ هەستی تۆ بگات لە لەبەرەوە پێویست ناکات. خۆی زۆر کات کە باسی گوڵەکەی هەر ئارامی بۆ دروست ئەکات یانی ئەگەر تۆ لە کتوپڕیشا بێ کەسێکی ئازیزت لەگەڵا بێ یان حەزەکەیت وەکو شتێک دڵی یەکێک خۆش کەیت بە شتێک هەر لەسەر شەقامەکان گوڵێ بکڕە بێرێ دڵخۆشی لا بەجێ مێنێ گرنگ نرخەکە نییە گرنگ ئەوەیە کە تۆ گوڵێکی یەیتێ پێناسەی گوڵیش ئەوەیە کە ئارامی پێ بەخشێت و جارێکی تر خۆشەویستی دروست ئەکاتەوە لە نێوانتانا کەواتە چا. ئەوەی کە ئێوە یەتە لاتان بۆ بەڵێ. نمونە زۆر کەس هەیە شارەزایی نیە لە چەپکە گوڵە ڕاستەکەی. ئەیڵێ بەس پرسیاری ئەو لێکا ئەڵێ ئەچم سەردانی هاوڕێیەکم ئەکەم بەڵێ. ئەمەوێ گوڵێکم بۆ پێچیتەوە بەڵێ. ئیتر ئێوە خۆتان بەو شێوازە بۆی پێچنەوە کە پێویستەکا بۆ لای هاوڕێ چی بەری؟ بەڵێ ئێمە ئەگەر بیاتە دەست خۆمان زۆر زۆر باشترە. باشە. بەڵام هەنێ جار حەزەکا سەلیقەی خۆشی تێکەڵاو کا ئێمە بە قسەی خۆشی ئەکەین یان ئەوەیە خۆی هاوڕێی خۆیەتی ئەزانێ حەزی لە چ جۆرە گوڵێکە ڕاستە. خۆی بۆ دیاریەکا کام گوڵە بەرم یان نا بەڵام لە ڕووی کەمیەتیەکەوە ئێمە لەوە پرسین حەزەکەی حەزەکەی لە یەک چڵەوە بیبە بەلێ. هەتا سەد چڵ بە دڵی خۆتە. واتە خۆی ئازادە. بەڵێ. بۆ نێو ماڵەکان پێویستەکا ئەو چەپکەی کە ئەیبەیتەوە بە چ شێوازێک بێت؟ واتە ئەگەر ماڵەکەت ماڵێکی قەرەباڵغ بێ یاخود ماڵێکی سادە بێ گۆڕانکاری بەسەر چەپکەکایەت؟ بەڵێ لەناو ماڵەکەتا کەمترین ڕەنگ هەڵبژێرە مەسەلەن کەمترین ڕەنگ کە بەکاری هێناوە چییە ئەوە جوانترە لەگەڵ گوڵەکە بەکاری بێنی وەکو مەسەلەن لە ژوورێکی دانیشتن یان میوان بەڕێکردنێکە ئەم شتانە دانیشتنە گوڵەکان بۆنێکی ئارامی هەبێ کراوە بێ ڕەنگێکی جوانی هەبێ تۆزێک گوڵەکەش قەبارەی گەورە بێ باش بەڵێ جوانترە. کەواتە ئێستا ئەم ڤازەی کە بەڵێ. داتناوە و بۆی هەر ڤازەکەش دەرکەوێت کە بە چ شێوازێک لە نێویا دانراوە ئەو چەپکە بۆ کوێ گونجاوە یعنی ئەگەر چەپکێکی هاوشێوەی ئەمە بڕازێنینەوە لە نێو بەڵێ. ڤازەیەکە ئاوا دایبنێین پێویستەکا لە کوێ ماڵەکەیا بەڵێ دایبنێین؟ من ئەمە بۆ هۆڵی دانیشتن وەکو ئا بۆ ژووری ئاماژەم پێ میوان کرد زۆر جوانە بەڵێ دای. هەم بەڵێ. گوڵی لیلیۆم کەمێک بۆنی هەیە بەڵێ. و ئەنتریۆمەکەش لەگەڵیا زۆر زۆر گونجاوە ئەتوانیت لە ژووری یەکسەر چاوەچێتە سەر یانی کە داخڵی ژوورەکە بی چاوەچێتە سەر. زۆر ڕاستە. باشە خاتوو شادی زۆر جاریش لە چەند هاوڕێیەکی کەمان پرسیوە کە بەڵێ. کاریان لەسەر گوڵ کردووە بەڵێ. ئەم گوڵانە لە دەرەوەیەت بەڵێ. لەوانەیە تۆزێ تێچووی زۆرتری بوێت وایە. ئەم تۆی گوڵانە لەگەڵ ژینگە و سروشتی ئێمەیا ناگونجێ بۆ نمونە لە خانە پلاستیکەکان جارێکی تر کۆمەڵێک کەس کاری لەسەر کەن لێرە بینێژن تۆوەکانی وەربگرن بەڵێ. بتوانن کاری لەسەر کار ئاسانیە بێ ئەو کاتە. بەڵێ. لە ڕاستیا ئەم کارە ئێستا زۆر زۆر پێشکەوتووە بەڵێ. زۆر شوێنی تریش ئیشی لەسەرەکا نەک هۆڵندا و کینیا لە وڵاتی ئێمەشا بەڵێ ئەکرێت ئەمە یەعنی پێویستی بە شوێنی تایبەت هەیە و ئەو شوێنە تایبەتە ئەتوانێت لە هەموو شوێنەکا دابین بکرێت. دەستەکانت خۆش دەستت بێت خۆش بێت. خاتوو شادی زۆر سوپاس. زۆر سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ لەگەڵمان بووی بە شێوازێکی زۆر جوانیش شیکردنەوەت بۆ بابەتەکە کرد. سوپاس بۆ سوپاس زۆر ئامادەبوونت زۆر زۆر بەخێر سوپاس بێی زۆر مەمنون زۆر سوپاس ئومێد سوپاس. دەکەم زۆر کە هەموو ژیانتان پڕ بێت لە گوڵ و گوڵزار.